کانا لاروی اداری و بو سرپرستگای کرکوک تأکیدش دکنوا لدوای پروسه ازادی عراق و بردوام للاین اداری پرستگای دیالو پراویز خراون گرانوشیان بو سر کرکوک گرانوی ناسنامه نتوایتی سنوری جغرافی نوچکه انده بید پێکهاتەکان و ئیدارەی ناحیە قەرەتە بەداوەکان ناحیەکان لە ڕووی داری و بگەڕێتەوە سەر پارێزگای کەرکووک چونکەوە خۆیان ڕای دەگەن گەڕاندنەوەیان بۆ سەر ئەو پارێزگایە کلیلی چارەسەری تەواوی کێشەکانی چەند ساڵەیانە و ڕاستکردنەوەی هەڵەچەوتەکانی ڕژێمی لە ناوچووە کە بە درێژایی مێژوودش بە گەلی کورد ئەنجامی داوە لە لایەکی تریشەوە گەڕاندنەوەیان بۆ سەر کەرکووک گەڕاندنەوەی ناسنامەی نەتەوایەتی سنووری جوگرافیای ناوچەکەیان دەبێت حکومات دە 140 تطبق وحنا ان شاء الله ساعنا بوچونی من گەڕاندنەوەی قەرەتە بە سەر پارێزگای کەرکووک تەنها ئەوە نیە کە ئێمە و هاوڵاتیانی ناحیەکە داوا بکەین بەڵام لێرەدا مادەی 140 دەستوری هەیە کە دەبێت کار لەسەری بکرێ و جێبەجێ بکرێ ئێمەش خۆشحاڵ دەبین بە جێبەجێکردنی أتمنى أن يرجع ناحية قرطبة إلى محافظة كركوك اللي كانت بالسبعينات. ودارين بقرين سر بارز جاي كركوك لروي داري وا. شنو كهما الصالاني بيشوتر سر بو بارز جاي بنا. أجر تشيلة سادة دابرا إنه خلينا تسر بارز جاي ديالا بلام بهموش يويك أو أن أو شكان يمان برايوس خستوا. ديالا إيمانا كو إساتا كباسي بكيمان وخلقي قرطبة بقرتو محافظة خوي محافظة كركوك ديالا مال 2001 و 2011 دو كتاب رسمي پەرلەمانی کوردستان ئۆکتابە هەیە کە ئێمە بە کوێی دەنگ دەنگمانداوە لەسەر ئەوە ئەنجومەنی ناحیەی قەرتەبە هەموو پێکهاتەکانی دەنگی لەسەرەوەدایە بگەڕێتەوە سەر محافظەی کەرکووک چە خەڵکەگەیش کە ڕەیسی عەشەتەکانە بینین و ئەنجومەنی دیەکانە بینین هەمووی ئەجەلەیەسی لەبەرەوەی بگەڕێتەوە بۆ سەر محافظەی کەرکووک لەبەرەوە محافظەی تاک و لەسەر محافظەی دیالە بینین هیچ خەتەماتێک بەچاو نادوینێ ئەم ناحیە پێکهاتەکان و ئیدارەی ناحیەکە ئاماژە بەوەش دەکەن ئەوان لە پاش پرۆسەی ئازادی عێراقەوە لەلایەن حکومەتی لۆکاڵی پارێزگای دیالەوە بە هەموو شێوەیەک پەراوێز خراون بۆیە گەڕاندنەوەیان بۆ سەر کەرکووک خەونی لە مێژوونەی تەواوی پێکهاتەکانی ناوچەکەیانە چونکە کوردستان و هێزە کوردەکان لە ماوەی ڕابردوودا سەلمێنەری ئەو ڕاستییە بوونە کە ئامانجیان خزمەتکردنی تەواوی پێکهاتەکانە بەبێ جیاوازی ئاین و زمان و نەتەوە قەرەتەبە ئەهالی قەرەتەبە یوطالبون العودة إلى محافظة كركوك إحنا أولا عام 1900 وقولات يعني ناحية قرطة بدا وكان يمقر نوصر بارس جاي كركوك چونك إما ما ويشان صالقة براسي ما ندوبين بدس بارس جاي ديالوا هيج بروجيه كي خزمت وزاري ما نبوجه بجه ناكن شرف إذا رجعونا إلى كركوك ونطالب الأقليم بعودتنا إلى كركوك بأسرع وقت ما ممكن بین سر حکومتی ادیمی کردستان لپارسگای دیالا ملاکی قطاب خانه کان بوازه تو و سر جم مزگو تکان اتوانم بلم زور بی مزگو تکانش لیرا امضا ان کوک دوتو باوی بین سر بر رو برایتی اوقافی گرمیانو بخیر سر حکومتی ادیمی کردستان باوی خدمت کردن لریو ناحیه قرطه پاشیه که کلون او چه کردستان یعنی که دکیوت سنوری ماده است و چلو ولا سنوری پارسگای دیالا اگر چیله استاد جمعاری زوری دانشجوانه که کردنو پیکاتی ترکمان و عربیش لناو چکت عدجین لەلایەن هێزەکانی پێشمەرگەش و دۆخێکی جێگیران بۆ فراهەم کراوە بەڵام خەونی ئەوان گەڕاندنەوەی ناوچەکەیانە بۆ سەر پارێزگای کەرکووک لە سنووری پارێزگای دیالەوە دڵنیا مەحموود کەناڵی ئاسمانی کەرکووک لە دیدارێکی نێوان دکتۆر فواد مەعسووم سەرۆک کۆماری